وێڕای ئەوەی وەگەرریتی خۆی قواری اسرائیل ڕێگری لە نوێژ و پەرستشی مسلڵمانان لە مزگەوتی ئەقسادا دەکات، بەڵام لە مانگی ڕەمەزانی ئەم ساڵدا و وەک یەکەمین هەینی لەومانگە پیرۆزەدا زیاتر لەهه نوێشوێن ڕویان لە مزگەوتەکە کرد. شێخ ئازام خەتیت بەڕێوبەرەوە کافی سلامی لە قست بۆ ئاژانس و میداکان، هاتنی ئەم ژمارەیە لە نوێشخێنان پێشڕاست کردوتەوە و جگەلەوەی قواری اسرائیل بە بیانووی بوونی ڤایرۆسی ککرۆنا ڕێگران لە ژمارەیەکی زۆر لە نوێشخێنان کرد کە لە کەناری خۆراواوە هاتبوون. تەنها ژمارەیەکی کەم نەبێت کە پێکتەی ککرۆنایان وەرگرت بوو. سوپیسرائیل لە بەرەبەیانی ئەمڕۆوا هێزەکانی خۆی لە کۆڵان و شەقامەکاندا بڵاوە پێکرد بوو. تا ڕێگری بکات لەوەی دانیشتانی کردتی قەزە ناتوانن بەشداری لە نوێژی هەینی لە مزگەوتی یاقتصادا بکەن. توێراای ڕێکارەتتون دوتیژەکانی یسرائیل بۆ ڕێگریکردن، بەڵام لە بەرەبەیانەوە دانیشتانی فەڵستین لە قوسو و ناوچە عەرەبیەکانی نێو قوای ئیسرائیل بۆ بەشداری لە یەکەم و تاریهێنی مانگی ڕەمەزان، بەرەو مزگەوتی ئەقسا بەڕێکەوتن. شێخ ئەکریمە سەبری و تاربێژی مزگەوتی ئەقسا لەو تارەکەیدا پشتیوانی خۆی و بەخێرهاتنی گەرمی لە فلەلسنیەکان کرد بە بۆنەی بەشداربوون لەوتاری هەینی و هاتنان بۆ مزگەوتی ئەقسا و وتی هاتنتان بۆ نوێژی هەینی بیرخەرەوەەیەکی باشە بۆ سرجە موسڵمانان لەجییهدا کە مزگەوتی ئەقسا هێشتا دی لەو داگیر کراوە. داواشی لە فەلەسینیەکان کرد باگوڕوتینێکی فراوانترەوە لە هینەکانی دیکەتە بەشداری بکەن. جێ ئاماژەیە بەڕێبەرایەتی ئەو قافی اسلامی لە قست ساڵی ڕابردوو بە هۆی تەشەنە سدن و بڵاو بوونەوەی ڤایرۆسی کۆرۆنا هاتنی نوێشخێنانی بۆ مزگەوتی ئەقسا قەدەغە کرد بوو. ئەم ساڵیش بەڕێبایەتەکە داوای لە نوێشخێنان کرد لە کاتی هاتنان بۆ مزگەوتی ققسا پێویستە ڕێکهارە تەندرووسەکان ڕەچاو بکەن، وەک بەستنی دەماموک و دوورکەوتنەوە و پاراست نیماوەی کۆمەڵایەتی و هێنانی بماڵ لەگەڵ خۆیاندا لای خۆیانەوە دەستەی کارگێڕی مزگەوتی ئەقسا لە ئامادەباشیدابوون بۆ پێشکەشکردنی ڕێکارە تەندروسیەکان و بازار میلی و دێرندنەکانی شاری قو سیش کراوە بوون و ژیانتییاندا ئاسایی بوو.